زرێبار ئەفسانەی کۆتاییهاتنی دەسەڵاتی ستەمکارێک. زۆرێک لە ئێمە لە نزیکەوە یان لە وێنە و ڤیدۆکاندا دەریاچەی زرێبارمان بینیوە کە دەریاچەیەکی ڕازاوە و دڵگیری ڕۆژهەڵاتی کوردستانە و دەکەوێتە نزیک شاری مەریوان. دەریاچەکە ئێستا شوێنێکی گەشتیاری بەناوبانگە لەسەر ئاسی ئێران و هەر چوار پارچەی کوردستانیش. سەرەڕای جوانی و ڕازاوەیەکەی ئەفسانەیەک دەدرێتە پاڵ دەریاچەکە کە بریتیە لە ئەفسانەی کۆتاییهاتنی دەسەڵاتی ستەمکاری. دەگێڕنەوە شوێنی ئێستای زرێبار ساڵەهای ساڵ پێش ئێستا شارێکی گەورە بووە. لە شارەکەدا حاکمێکی ستەمکار دەسەڵاتی هەبووە و بە چواردەوری شارەکەدا دیواری دروست کردووە. تەنها دەرگای چوونەژوورە و دەرچوون هەبوون کە خەڵک پێیاندا هاتوچۆی کردووە. ژن و پیاوێکی هەژار کە بە دوای بژێوی ژیانیاندا گەڕاون ڕێیان کەوتۆتە شارەکە. یاسای دەسەڵاتدارە ستەمکارەکە وا بووە کە هەر کەسێکی بێگانە بچێتە ئەو شارە دەبێت ڕۆژێک بە تەواوی کرێکاری بکات بۆ بەهێزکردنی دیواری دەوری شارەکە. پیاوە هەژارەکە ناوی دەروێژ دەبێت و ژنەکەشی لەو کاتەدا دووجیان دەبێت. لە کاتی کارکردندا هاوسەرەکەی دەروێژ منداڵەکەی لەبار دەچێت و بەو هۆیەوە دەروێژ و هاوسەرەکەی زۆر نیگەران دەبن. سکاڵای دڵی خۆیان دەبنە لای حاکمی شار بە هیوای ئەوەی پاشا قەرەبوویان بکاتەوە. بەڵام فەرمانڕەوای ستەمکار بە پێکەنینەوە پێی دەڵێ دەروێژ خەمت نەبێ، بە یەکێک لە سەربازەکان دەڵێم ژنەکەت بۆ دووجیان بکاتەوە. وەڵامی ستەمکارەکە بە تەواوەتی دەروێژ و هاوسەرەکەی نیگەران دەکات. دەروێژ بێهیوا دەبێت و دەچێتە بەرزایەکی قەراق شارەکە. شەو تا درەنگ دەمێنێتەوە و دوای نوێژکردن دەستەکانی بەرز دەکاتەوە و نزا دەکات. دەڵێت خودا ئەگەر تۆ هەیت و بوونت ڕاستەخینەیە و ئەم ستەمە دەبینیت قبوڵی مەکە و مافم لەو ستەمکارانە وەربگرەوە. بە جۆری ئەفسانەکە کاتێک دەرەوژ لە نزاکردن تەواو دەبێت هەموو شارەکە بوو بە ژێرئاوە و هیچ ئاسەوارێکی ئاوەدانی لەو ناوچەیەدا نامێنێت. ئەمە ئەفسانەی پشت دەریاچەی زرێبارە کە دەماودەمونەوە لە دواینەوە دەژێردرێتەوە.